بەناوی خوای گەورە و میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت کۆتا ڕۆژی هەفتەیە جارێکی دیکە لە یاریگای پەیام لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەمەوە لەگەڵ دەستپێکردن و نزیکی دەستپێکردنی خولەکان و ئامادەکاری تیپەکان بەڵام هەواڵ و دەنگ و باسەکانی ڕۆژ هەمیشە بابەتێکی گرنگ دەبن ئەمڕۆ من باس لە کۆمەڵێ حاڵەتتان بۆ دەکەم بە تایبەتی لێکۆڵینەوەکان لە دوای یاری کۆتایی مۆندیال، ئەو دۆخەی کە ئێستە یاریزانە ئەرژەنتینیەکان لە ئینگلتەرا تووشیاتوە و کۆمەڵێ بابەتی دیکەی سەرنجڕاکێشی تر کە بە تایبەتی بۆ ڕیاڵ مەدرید و بەرشەلۆنە پەیوەندی بەو سپۆنسەریکردنە جیاوازە هەیە کە بۆ ڕیاڵ مەدرید و بەرشلۆنە هەیە کە هەمیشە وای کردووە یەکێ بن لە باشترین تیپەکان. ئەمڕۆ لە یاریگای پەیام بەندا باسی چیتان بۆ دەکات؟ باف بابەتی یەکەمم لێکۆڵینەوە لە چەند یاریزانێکی ئەرژەنتین و ئیسپانیا دەکرێت پاش ڕووداوەکانی یاری کۆتایی مۆندیالی 2026 ماکەلیستەر و مارتینێز پاسەوانی تایبەتیان بۆ ماڵەکانیان داناوە پاش ئەو لافیتەی کە لە یاری چوارگۆشەی زێڕین بەرزیان کردوانێ کە دوای تەفاسیلەکەی وەردەگرین ئیدی هاو دەست لە کارکێشانەوەی پێشکەشی نیوکاسڵ کردووە، بەس تا ئەم ساتەی کە من بەرنامەکەی تێدا دەکەم دەست لە کارکێشانەوەکە قبوڵ نەکراوە، بەڵام هەموو شتێکی پێشکەش کردووە و هۆکارەکانیش ڕوونکراوەتەوە لەلایەن ڕاگەیاندنەکانی بریتانیاوە. سپۆنسەرەکانی سەر درێسی ڕیاڵ مەدرید و بەرشۆنە تەواوی ڕوونکردنەوە لەوەی کە داهاتی ئەم سپۆنسەریانە چەند بە ڕیاڵ مەدرید دەگات چەند بۆ بەرشەلۆنە ئەگا لە بابەتێکا ڕوونیە دەکەینەوانێ. کۆمەڵێک یاریزانمان هەیە ئەگەرچی مێرکاتۆ دەستی پێکردووە گەرچی بێیانن بەڵام تاوەکو ئێستا گرێبەستیان لەگەڵدا واژوو نەکراوە کە هەندێکیان پێشتریش پێم وتن کە دوای چوومەوە تەفاسیلیش بە جوانی تێتانەگەیەنم یاریزانی ئازاد تۆزێک کێشەی لە مووچەیە هەیە یانی ئەبێ بە مووچەیەکی بەرزی بێ باسی و یاریزانان ناکەین ڕایەنەری کۆریای باشوور پاش ئەنجامە خراپەکان لە پەڕلەمان لێپرسینەوەی لەگەڵ کراوە، بەس ڵام لای ئێمە نە لە کارەبا و نە لە بانزین و نە لە غاز و نە لە یەک شتیش هەر پەڕلەمانیشمان نییە بۆ لێپرسینەوە کەچی ئەوەتا ڕایەنەری کۆریای باشوور چەند ساڵە خزمەتی تۆپی ئەو وڵاتەیەکە و بە مووچەیەکی کەمیش بەڵام تەنها ئەوەی لە قۆناغی کۆمەڵەکان دەرکران بانگیان کردووە بۆ لێپرسینەوە. وێمبڵدۆنی ساڵی 2026 لە تێنس سەرزەوی چەند ژمارەیەکی پیاوانەی تۆمار کردووە کە ئەویش تایبەتە بە پاڵەوانێتی وێمبڵدۆن. ئەمڕۆ باسی ئەم بابەتانە ئەکەین بە تێروتەسەلی و بابەتەکانمان پێویستیان بە ڕوونکردنەوەی زیاتر هەوڵەدەین لێرەوە پێکەوە ڕوونکردنەوەیکی تەواوەتی لەسەر بکەین و بابەتەکان بە تەواوی بگا بە ئێوەی بینەر و خۆشەویست. دەچمە سەر بابەتی یەکەم لێکۆڵینەوە لە چەند یاریزانێکی ئەرژەنتین و ئیسپانیا دەکرێت لەسەر دەرەنجامەکانی یاری کۆتایی مۆندیال. تەبعەن پاش کۆتاییهاتنی یاریەکەی ئەرژەنتین و ئینگڵتەرا کە بە سەرکەوتنی ئەرژەنتینیەکان بە کۆتا هات لاس ڤینا لاس مالڤیناس کە ئەو چیرۆکەم بۆ گێڕانەوە لەسەر ئەو دوورگەی فۆکلاند لەسەر ئەو ناوچەیە کە ئەرژەنتینەکان ئێستا ینی لە سژێر دەستی بەریتانیەکانە بەڵام ئەرژەنتینەکان هێشتا ئەڵێن ئەو ئەو شوێنە هەری ئێمەیە کە 649 کەسیان تیادا کوژراوە و پاش کۆتایهاتنی یارەکەم دروشمیان بەرز کردوانێ کە دواتر باس لەوە دەکرێت لێکۆڵینەوە لەسەر دەکرێت و ڕەنگە کاردانەوەی خراپیشی لەسەر بێت. تاوان یاری کۆتایی مۆندیال 2026 لە نێوان ئیسپانیا و ئەرژەنتین بەڕێوەچوو. لە قۆناغی چوارگۆشەی زێڕینیش یاری نێوان ئینگلتەرا و ئەرژەنتین ئەنجامدرا. گرژی و ئاڵۆزۆکانی دوایەرەکە بەرزکردنەوەی لافیتەی سیاسی بوو کە ئەمە لەلایەن فیفاوە کاردانەوەیەکی خراپی بەرامبەر کرا و یاریزانەکانی ئەرژەنتین تۆمەتی ئەوەیان دراوەتە پاڵ کە دروشمی سیاسیان هێناوەتە نێو وەرزشەوانێ ئەمەش لە فیفا قبوڵکراو نییە خۆتان زان لە خولی یۆنانی یاریزانێکمان هەبوو لە ماوەی ڕابردوو سڵاوێکی هیتلەریانەی کرد سڵاوێکی نازیانەی کرد لە تۆپی پێ سڕ کرا ینی گەشتە سەرەوەی حاڵەتی سڕکردن لە تۆپی پێ ئەم حاڵەتانە هەمووی ورد و درشتێتیەوە تا ڕوسیا چەند ساڵە ڕاگیراوە لەبەرەوەی شەڕی لەگەڵ ئۆکرانیا هەیە بەڵام شوێنی تریشمانەیە شەڕەکە لە نمونەی وڵاتانی زایۆنی وڵاتی زایۆنی کە تاوەکو ئێستاش هیچ عقوبەی نایرێ یانی شتەکان هەم مەزاجیشی تایە هەمەوە تا دادپەروەریشی تایە کە یانەوە دادپەروەرە بسەلمێنن گرافیکی دواتر لەسەر لێکۆڵینەوەکان بابزانین دەرەنجامی ئەم لێکۆڵینەوانە بە کوێ گاوە لێکۆڵینەوەکان لەبارەی چیەوە بن ئێمە پاش کۆتایاتنی یاری کۆتایی چەند ڕووداوێکی نەخوازراو ڕوویدا. بە شێوەیەکی فەرمی فیفا ناوەکانی دەستنیشان کردووە کە بڕیارە لێکۆڵینەوە لەم یاریزانانە بکەن کە پاش کۆتایهاتنی یاریی نێوان ئەرژەنتین و ئیسپانیا کاریان ئەنجامدا. لە سەرووی هەموو ناوەکان ناوی پاریدێس هاتووە کە خۆتان زان پاریدێس هەم لە نێو یارەکەش کارتێکی زەردی وەرگرت کە هەر لە یارەکەشا شایانی کارتی سوور بوو و هەمیش دوای یارەکە ئاژاوەگێڕیەکی دنیای نایەوە بە ئیریک گارسیا و بە گاڤیەوانێ. کە کۆڵی نەدات لەوەی کە بەگژ یاریزانەکانی ئیسپانیا چوو. جا لەم لاشەوە بەشێکی خۆمان هەیان و ئەیەن و یاریەکە هاوڕێیەتی و دۆستانەیە، بەس هەر هەر ملی یاریزانێکە و بەدەست بەدەست یاریزانێکی دیکەوەی. پاریدێس مۆلینا، چونکە مۆلیناش یەکێکە لەو کەسانەی کە ئەگەر ڤیدۆکەتان بینی بێ پاریدێس سێرژ مۆلینا ئەو کەسەیە کە کاتێ ڕۆدری ڕاکا بۆ ئاهەنگگێڕانەکان بۆکسەکەی کێشێ بە ناوسیا یاری تەواو بوو هەموو شتێ تەواو بووە ڕۆدری ڕاکا بۆ ئاهەنگگێڕان بۆ لای هاوڕێکانی بەرەو لای نوێکان لەم لاوە مۆلینا بۆکسەی کێشێ بە ناو سچە بۆ وەڵا لەبەروی لیان بردوینەتەوانێ ئەلمادا و کەسەیە کە لەگەڵ پاریدێسا بابەتەکە یعنی شەڕەکانێتەوە کە دوای گاڤی تیا بەردەکەوێت و هەروە ڕۆبەرتۆ ئایالا بە هەمان شێوە کە ئەویش هێرش دەکاتە سەر دانی ئۆڵمۆ کە دوایی داوای لێبوردنیشی لە دانی ئۆڵمۆ کردووە، بەڵام ئۆڵمۆ دەستی خۆش بێ ڕەتی و داوای لێبوردنەکەی یاوەتەوانێ و بە هیچ جۆرێ داوای لێبوردنەکەی ئالای بە هیچ جۆرێک قبوڵ نەکردووە. گرافیکی دوای کە تاوان لە ئیسپانیاش گاڤیمان هەیە لەبەری ئەو پێ و مەوزوعە پەیوەندی بە گاڤیەوە نەبوو خۆی شتەکە لە بینی پاریدێس و ئیریک گارسیا بوو بەڵام گاڤیا و تەداخولی کرد دواتر کاک پاریدێس ئابەم دەردەی برد. پاریدێس سێ دەستدرێژی بۆ سەر یاریزانان لەسەر حسێب کراوە. فیفا سێ دەستدرێژی وەکو تۆمەت داوەتە پاڵ پاریدێس و بڕیاری داوە لێکۆڵینەوە تەواوەتی لەسەر کا و دواتر سزادان و ئیتر غەرامەکردن و ئەم شتانەی تووشێ بێت. چونکە بەڕاستی ئەم مەنزەرانە مەنزەری یاری کۆتایی مۆندیالیان ئەوەندەی تر ناشرین کرد. مۆلینا لە پێکدادانێکا هەیە و ئەو بۆکسەشی بۆ ڕۆدری کە لە دوو حاڵەتدا مۆلینا هێرشی دەستدرێژی کراوەتە سەری یاخود ئەوەی دراوەتە پاڵ کە دەستدرێژی کردوتە سەر یاریزانەکانی ئیسپانیا لەبەرەوەی لە یارەکە لیان بردنەوە ئایا لاش ئەوە بوو کە تەواو بوو ئۆڵمۆ چوو بەرەو لاوانێ چوو هێرشی کردە سەر ئۆڵمۆ دەستی خستە ملی ئۆڵمۆوانێ بەڵێ دواتریش ئایالا یەکێک بوو لەو کەسانەی کە بە فەرمی داوای لێبوردنی کرد، داوای لێبوردنی لە ئۆڵمۆ کرد، بەڵام ئۆڵمۆ ڕەتی کردەوە داوای لێبوردنەکە وەربگرێت و وەڵامی ئایالای دایوانێ. ئالمادا و گاڤی چی بووە؟ تاوان گاڤیش بەرپرسیارەتێکەوێتە سەرشان، با پێ بڵێم گاڤی ئەوە نییە بێ بەرپرسیارەتی بێ، نا گاڤیش بەرپرسیارەتێکەوێتە سەرشان. بۆ؟ لەبەری ئەم ڕووداوە کە ڕوویدا لە نێوان مناقەشەیەک بوو لە نێوان ئەلمادا و ئیریک گارسیا، دواتر پاریدێس کە هاو هاتە نێو مناقەشەکەوانێ لەگەڵ ئیریک گارسیا و پەلاماری ئیریک گارسیایە، ئەلمادا لەگەڵیا بوو لەگەڵ چی لە کێشەکە لەگەڵیا بوو و ئەو کاتەشی کە گاڤیا تەداخولی کرد بۆ دیفاعکردن لە ئیریک گارسیا ئەلماداش و پاریدێزیش هەوڵیاندا ینی هێرشیان کردە سەر گاڤی بەڵام چی بوو لە پێکدادان و لە پێککێشانەکەیە ئەلمادا دوور دەکەوێتەوانێ تەنها پاریدێز ڕێکارەکە ئەنجامەیە بۆیە ئەلمادا و گاڤی تەنها تۆمەتبار کراون بە هەڵسوکەوتی ناوەرزشی و فیفا بڕیاری داوە لێپرسینەوەیان لەگەڵ بکا و دواتر دەردەکەوێت لەوەی کە چ سزای ڕووبەڕووی ئەم یاریزانانە دەبێتەوە ئەمە کۆی گشتی وەکو پێم وتن جیاوازی بکەن لە بینی ڕۆحیەت و لە بینی ئەخلاقی وەرزشی چونکە ئەمەی ڕوویدا شتێکی زۆر زۆر ناشرین وتی هەچ کەسێ بیکا بۆ من گرنگ نییە ئەرجەنتینی کا ئیسپانیای کا بەڕازیلی کا ئیتالیای کا لای من گرنگ نییە بەڵام ئەمە سیمای کۆتایاتنی یاری کۆتایی نییە بە تایبەتی بۆ وڵاتێکی تۆپی پێی جوانی وەکو ئەرجەنتین و هەروە وڵاتێکی جوانی وەکو ئیسپانیا لەم مۆندیالەدا کە بە تایبەتیش خۆتان نەزانن ئەمە زۆربەی زۆری یاریزانە ئەرجەنتینەکانیش لە خولی ئیسپانیا یاریەکەن یعنی هەر ئەفسانە گەورەکەی ئەرژەنتینیش لە خولی ئیسپانی و خۆتنزان چ محیبەتێکی تایب چ ڕێزێکیان لە لایەن یاریزانەکانی ئیسپانیا و لێگیرا خۆتان ڕێز و احترامی یاریزانەکانی ئیسپانیاتان بینی بۆ میسی چەند بە ڕێز و چەند بە احترامەوە مامەڵەیان لەگەڵ مێسی کرد. ئەلمادا خۆی لە ئەتلەتیکۆ مەدرید یاریەکە، کۆمەڵی هاوڕێ لە ئیسپانیا هەیە. ئەلڤارێز خۆی لە ئەتلەتیکۆ مەدرید هەیە. یعنی زۆربەی زۆری یاریزانەکان بەشێکی زۆریان مۆلینا خۆی لە ئەتلەتیکۆ مەدرید یاریەکە کاکە بەشێکی هاوڕێکانی لە هەڵبژاردەی ئیسپانیا. بۆیە یعنی شتەکە ئەوەندە قێزەون و ناشرین بوو فیفا بڕیاری داوم لێکۆڵینەوەنی لەسەرکە و دواتر بارودۆخەکە دواتر لە ڕاگەندراوێکی دیکەیا فیفا بە فەرمی دەرەنجامی ئەم لێکۆڵینەوەیە ئاشکرا دەکات. بابەتی دووەمم هەر تایبەتە بە ئەرژەنتین بەڵام ئەمەیان من بە پێچوانەوە لەمەیانە من پاڵپشتی ئەرژەنتین ناکەم بەڵکو ڕەخنەیان لێ دەگرم کە سیماکەیان تێکا بەڵام لەمەیانە من پاڵپشتی یاریزانە ئەرژەنتینەکان ئەکەم. پاڵپشتی مارتینێز و پاڵپشتی ماگەلیستەرەکەم و پاڵپشتی هەر یاریزانێکی دیکەشەکەم کە داوای حەق و مافی وڵاتەکەی خۆی کردوە، کە داوای مافی گەنجەکانی خۆی کردوە. باسی دورگەی فوکلاندم بۆ بۆ کردن، باسی لاس ماڤیناسم بۆ کردن و باسم لەوە بۆ کردن کە 649 سەربازی ئەرژەنتینی لەو جەنگەیا تیا کوژراون. لەو جەنگەیا کوژراون لە کاتێکدا ئەم ئەم دوورگەیەم خاکە لە ئەرژەنتینەوە نزیکەوە ئەرژەنتینەکان بە حەقی خۆیان نیەزانن بۆیە یعنی ئەبێت تۆ تێبگەی لەوەی کە هەموو شتێک بە حەقی خۆی مامەڵەی لەگەڵ بکرێت نەک تۆ بێی کۆی گشتی ئەمە لە دیمانەکان و لە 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 مەنزەرەکانی یاری کۆتایی یاری کۆتایی مۆندیالە ئەرژەنتین شتێکی ناشرینی کرد بەڵام لەمەیانە هاوڵاتیانی ئەو وڵاتەن ئێستەش خۆیان بە غەدرلێکراو دەزانن، خۆتان دەزانن مارادۆنا هەر بەو داخەوە مرد. هەر تەنانەت لە ساڵی 986 یش کە ڕاستەوخۆ چوار ساڵ دوای ئەو جەنگەیە کە ڕۆیا، خۆتان زانیتان چۆن تەعامولی بەرامبەر بە ئینگلتەرا کرد و ڕووداوەکانی ئینگلتەرا و ئەرژەنتین چی لێهاتووە. بۆیە هاوڵاتی ئەو نیشتیمانە هەقی خۆیەتی کە پاش بردنەوەیەک شتێک پێشکەش کا یا شتێ بۆی کە داخی دڵی خۆی دەربڕێژێ و هەروەها باس لەو قوربانیانە بکە کە تووشی وڵاتەکەی هاتووە. مارتینێس و ماگەلیستەر پاسەوانی تایبەتیان داناوە. لای هەمووتان ئاشکرایە لیساندرۆ مارتینێس بەرگریکارە لە ڕیزەکانی مانچستەر یونایتد، ماکەلیستەر یاریزانی هێڵی ناوەندی یانەی لیڤەرپوڵە. تەبعەن تا حدێت کێشەکە ڕەنگە بۆ ماکەلیستەر کەمتر بێ بۆ لەبەرەوەی ئالیستەر لە ئینگڵتەرایە لە لیڤەرپوڵ دەژی، لیڤەرپوڵ تایبەتە بە سکاوسەکان، سکاوسەکانیش سروشتیان وایە کە خۆیان دوورە پەرێز دەگرن لە ئینگلیزەکان. یانی تەنانەت زمانی قسەکردنی سکاوسەکانیش کە لیڤەرپوڵ کە دانیشتوانی لیڤەرپوڵ پێیان وترێ سکاوسەکان، تەنانەت لەهجەی قسەکردنیشیان ئینگلیزیەکان جیاوازە لە ئینگلیزی شارەکانی دیکەی ئینگڵتەرا یاخود بەریتانیا عوزما. جیاوازی هەیە بۆیە یعنی مەترسیەکە لەسەر ماکەلیستەر ڕەنگە کەمتر بێت تا لیساندرۆ مارتینێز بەڵام بە پێچەوانەوە لیساندرۆ مارتینێز لە مانچسەرا ژیان دەکات مانچسەر یعنی شوێنی عنسوری و ڕەگەزپەرستەکانی بە تایبەتی ئینگلیزاوانی کە محیبەتێکی تایبەتیانە تاوان وەکو باسم کرد مارتینێز لە مانچسەر و ئەلیسەر لە لیڤەرپوڵ دەژی پاش بەرزکردنەوەی دروشمی سیاسی دوای بردنەوەکان لە ئینگلتەرا تاوان خۆتان نەزان ئەلیستەر لایەک دەگرێ و هەروە مارتینێزیش لایەک دەگرێت کەم دروشمە سیاسیە بەرز دەکەنەوە بۆ ئازما ڤیناس کەوەی کە شوێنێکی تایبەتە بە ئەرژەنتین لە کاتێکدا ئێستا خوتی ئینگلتەرا و حکوومەتی بەریتانیا دەسەڵاتداری و شوێنی گرتۆتە سۆ و خۆی بەڕێوەیە بە و تەنانەت ساڵی 82 ئەو سەربازە ئەو سەرۆکی ئەرژەنتین هێرشەکاتە سەرەوێ تەنها چەند ڕۆژێک ئەتوانێ ئەوێ بکا بە هینی ئەرژەنتین بەڵام بەریتانیا لەوێوە دێت هێرش دەکاتە سەریان و هەروە جارێکتر دەریان دەکاتەوە لە خاکەکەی خۆیان ماوەی دوو ڕۆژ دوای یارەکە لە شوێنەکەدا ئامادەبوون و هیچ هەوڵێک بۆ هەڵکوتانە سەر ماڵی یاریزانەکان نەدراوە. تابان پاش کۆتایهاتنی مۆندیال ئێستا ئەم دوو یاریزانە گەڕاونەتەوە بۆ شوێنەکانیان چونکە تەواوی تر مەشقگەی یانەکان دەست پێ دەکاتوانێ هەردوو یاریزانەکە بڕیاریان ناوە کە ئێمە خۆمان زیاتر پێڵێن بۆدیگارد چونکە حکومەت نایە ئاسایشی تۆ دابین کا بەڵێ بەرپرسیارە لەوەی تۆ ئاسایشێکی چونکە ئەوان کارتی ئیشکردنیان پێ هەر یاریزانێک لەوانە کە عقدێکی اعترافی هەیە ئالیستەر و هەروە مارتینێز کارتی ئیشکردنیان لە بەریتانیا هەیە بۆیە حکومەتی بەریتانیا پێویستە لەسەریان سەلام پارێزگاری لە سەلامەتی و یاریزانانە بکە بەڵام کە پارێزگاری لێ بکا ئەو نایە بە بە کەسی یاسایی بێت چواردەوری ماڵەکە و یعنی وەکو سەرۆک وەزیان یا و مامەڵەی لەگەڵ تۆ بکا و شوێنەکە و پارێزێن نەخێر ئەو لەسەرێتی سەلامەتی تۆ پارێزێ و بەرپرسیارێتی دەکەوێتە سەرشان بە پێی توانای خۆی لە بابەتەکانی دیکە بەڵام ئەمان بۆ ماڵی خۆیان بۆ ماڵی خودی خۆیان لەبەرەوەی سەلامەت بن لەبەرەوەی ئەزانن کە کەسانی ڕەگەزپەرست هەن لە ئینگڵتەرایە کە ڕەنگە وایان لە دڵ دەرنەچێ و ڕەنگە ڕەتفعلێکیان بەرامبەر بنوێنن کە خۆتان زان ئێمە ئێمە لە سەردەمی ڕابردوو ئەگەر بیرتان بێ ئانگ جۆنگهوان ساڵی 2002 کە گۆڵەکەی لە ئیتالیا کرد گۆڵی کاتی زیادکراوەکەەوەی کۆریای باشوور لە ئیتالیای کرد ئانگ جۆنگهوانگ لە ڕیزەکانی بیرۆجیا یاریە کرد هەر ڕاستەوخۆ دوای ئەو گۆڵەیانی بیرۆجیا وەڵامیان نا وتیان عەقد تازە ناکەین و تۆ کاروانی یاریکردنی لەگەڵ بیرۆجیایە بە کۆتا هات گرێبەستەکەیان کۆتایی پێنا. چەند گرێبەستەکەی لە تەواوبوون و نزیک بوو بەڵام ئەو کاتە گرێبەستی مابوو وتیانەوە گرێبەستەکەت کۆتایی هات لەگەڵ ئێمە لەسەر و گۆڵی کە تۆماری کرد. بۆیە ئەم ڕەتفعلانە لە تۆپی پێ هەمووی واریدن هەمووی واریدن و ئەمان هەم من پێم وایە شتێکی ئاساییان کردو حەقێکی مەشروعی خۆیانە هاوڵاتیان چەوسێنراوە تاوانێ و داوای مافی خۆیان کردووە یعنی بۆ نمونەیە مە یاریزانێکی کورد ئێستا ئەم ڕێک وەکو وایە ینی با نەڵێم ئەوان قوربانەکان وەکوێمە بەڵام ئەمەش تقریبا دەچێتەوە بابە تۆ چی لە یاریەک یاریزانێکی کورد بچێتە ئەوروپا گۆڵ تۆمار بکە و مۆنۆمنتێکی هەڵەبجە بەرز بکاتەوە یا یا دەلالەتێت لە هەڵەبجە بکە یا لە ئەمفال بکە خۆم حەقی شەرعی خۆمانە کاکە ئێمە ئەم چەوسانەوەیمان بەشوە ئەم جەنگەمان بەرامبەر کراوە و بە دیوێ لە دیوەکان یعنی ئەو بەشێکیشی بە جینۆساید ناسێنراوە ڕاستە ئێمە شتەکە زەقتر و گەورەترە بەڵام ئەوانیش بە هەمان شێوە بریندارن باسیان لە برینەکەی خۆیان کردو بەم جۆرە ئەنوێ قەرەبووی ئەم ساڕێژبوونی برینەکەیان بکەن بۆیە من لێرەدا ینی بە بەجدی لەم بابەتیانە پشتگیری مارتینێز و ئالیستەرم و پێم وایە کارەکەیان زۆر تەبیعیە و هەروەها ئیشەکەشیان کە دان دانیشتون بۆ دیگارتیان دانا بۆ پاسەوانیکردنی ماڵەکان کارێکی باشیان کرد چونکە ڕەگەزپەرستی زۆر لە ئینگلتەرا تەنانەت بۆ زانیاریشتان دوای کۆتایی هاتنی یاری نێوان ئینگلتەرا و ئیتالیا لە وێمبڵی یاری کۆتایی یۆرۆی 2020 کاتێ ئیتالیا سەرکەوتنی تۆمار کرد بەسەر ئینگلتەرا و نازناوەکەی بردەوە لەناو میترۆکاندا مجموعەیەک مجموعەیەک هاندەری ئینگلتەرا لە چەند هاندەرێکی ئیتالی دەبینن زۆر بە خراپی هێرشیان دەکەنە سەر و زۆر بە توندی لێیان دەدەن و تەنانەت یعنی ئەگاتەوە حاڵەتەی کە دەبرێنە نەخۆشخانە ئەوەندە بە سەختی لێیان دەدرێت بۆیە حەقی مەشروعی خۆیانە کە ئەم کارە جێبەجێ بکەن بۆی کە ئیشەکەیان بە سەلامەتی کۆتایی بێت ئەمە ئەم بابەتێک کە من پاڵپشتی لە یاریزانەکانی ئەرجنتینەکە ئەچمە سەر بابەتی سێم کە ئیدی هاو دەستی لە پۆستەکەی کێشات و بابزانین چییە ئیدی هاو ئەو ڕایەنەرەی کە بۆرنمۆسی گەیانە ئاستێکی زۆر باش و دواتر هات لەگەڵ پرۆژەی سعودیەکانە لەگەڵ نیوکاسڵا یەکی گرت و لە ماوەی ڕابردوو ناڵێن نیوکاسڵ بوو بە perfect بەڵام نیوکاسڵ گەڕایەوە سەر سەکۆی بردنی نازناوەکان نیوکاسڵ بەشداری چامپیۆنزی کرد نیوکاسڵ گەڕایەوە بۆی کە ڕکابەرێکی سەخت بێ بۆ تیپە زلێزەکانی پرێمەرلیگ و کاریگەری لە خاڵ وەرگرتن دروستکا لە لەگەڵ یانەکانی گەورەی پریمەرلیگە. بەڵام بۆی ئەم کێشانەی دوای یەوانێ کە دواتر تەفاسیل باسیەکەم لەسەری، ئیدی هاو بڕیاری دەست لەکارکێشانەوەی پێشکەشی کارگێڕی نیوکاسڵ کردووە، تا ئەم دەقەیە دەست لەکارکێشانەوەکە لەلایەن نیوکاسڵەوە قبوڵ نەکراوە. بەڵام ئەم دەست لەکارکێشانەوەی خۆی پێشکەش کردووە و بە فەرمی ڕایگەیاندووە کە چیدیکە لە ڕانەرایەتی نیوکاسڵ بەردەوام نابێت و تەنانەت ڕاگەیاندنەکانی ئینگلتەرا بە تایبەتی ڕۆژنامەی تایمز باس لەوە کە قسە لەگەڵ ماتیاس یاسڵە کراوە کە ئێستا ڕانەری ئەهلی سعودیە و دوو ساڵە چامپیۆنزلیگی ئاسیان بۆ ئەهلی سعودی دەباتەوانێ قسەی لەگەڵ کراوە بێت ڕانەرایەتی نیوکاسڵ وەربگرێ دەنگۆیەک هەیە لەوەی کە ڕەزامەند بێ بەڵام جارێ شتەکان دیوی فەرمی بوونیان وەرنەگرتەوە بەڵام ئێمە چینە سەرەوەی بابزانین بۆچی ئیدی هاو دەست لە کارکێشانی پێشکەش کردو بۆ ڕانەرێک pre-season ی دەست پێ کردو و ئامادەکاری لەگەڵ یانەکە دەست پێ کردووە وەکو پێشتیش پێم وتم pre-season کە ئامادەکاری وەرزەکەی لەگەڵ تیپەکە دەستی پێ کردووە بۆچی ئەم ئامادەکاریەکە لەگەڵ تیپەکە دەست پێ بەڵام لەناکاو دەست لەکاری کێشێت با بچینە سەر و بابەتە تەبعەن وەکو پێم وتن ڕاگەیاندنەکانی ئینگلتەرا باس لەوە دەکەن ماتیاس یاسڵی ڕانەری ئەهلی بۆ شوێنگرتنەوەی ئیدی هاو پاڵێوراوە ئەگەر ئیتر بڕواروە ئەم شۆ هەموو شتەکان بە فەرمی ڕابگەندێ یەک لە خاڵە سەرەکیەکان چی بووە یەکەم ڕۆشتنی تۆنالی بۆ تۆتنهام سیریکەن ئەینسی ئەم فەرقەکە نیوکاسڵ لە تیپەکانی پریمەرلیگا لە وەرزی ڕابردووش ئاستێکی باشەوە یەکێ بۆ لە تیپە باشەکانی پریمەری بەڵامەوە تا تۆناڵی بڕیاری جێشتنی نیوکاسڵی دا و تاوان پارەکەی بە زیاتر فرۆشا سەرمایەدارە سعودیەکان و کاتە بە 70 میلیۆن لە میلان کران بەڵام بە نزیکی 100 میلیۆن پەیوەندی کردووە بە ڕیزەکانی تۆتنامەوە یعنی بە چاو چەند ساڵی ڕابردووە بە چاو دو سێ ساڵی ڕابردووە تۆتنام تۆنالی چوو بۆ پلەیەک خوارتر بەڵام کاتێ ئیدی هاو دەبینێ پڕۆژەکەی تۆتنهام ئێستا گەورەترە لە نیوکاسڵ لە کاتێکامان ئەنجامیان باشتریش بۆ لە تۆتنهام بۆیە تێگا لەوەی تۆنالی بۆچی قوبولی کردووە بچێتە یانەی خوارتر. لەبری بۆ پرۆژەی یانە خوارترەکە لە پرۆژەیەمان گەورەتر ئەمە خاڵ یەکەم. گۆردۆن ڕۆشتووە بۆ بەرشەلۆنە تەبعەن بابەتی گۆردۆن بابەتێکی جیاوازە گۆردۆن عقدێکی ئەتیرافی خۆیەتی بۆ بەرشۆنە کە خۆی هەر باس لەوەکە کە و هاندەرێکی سەرسەختی بەرشەلۆنە بووە و بەرشەلۆنە پارێکی باشی شیاوە بە گواستنەوەی گۆردۆن و گۆردۆن یەکێکیش بۆ لە یاریزانە سەرەکییەکانی ئیدی هاو ئەمە دەستبەرداربوویەکی ترە لە من ئەم حاڵەتەشە خۆتەنزان تۆنالی یاری بۆ تۆتنامیش کردووە کێشەی نەبوو ئیدی هاو بەردەوام بوو لە پۆستەکەی و گۆردۆنیش لە ڕۆشتەوە بەرشەلۆنە هەر بەردەوام بوو لە پۆستەکەی بەڵام ئێستا کێشە گەورەکە سەریەڵاوە کێشە گەورەکە ئەمێ برۆنۆ گیمارایش پاش ڕۆشتنی هاوڕێکانی، نیوکاسڵی ئاگادار کردۆتەوانێ کە منیش نامەوێ بەردەوام بم لە نیوکاسڵ چونکە پرۆژەی یانەکەمان بەرەو چوونە دواوە ئەچێ ئەو پرۆژەی ڕابردوو نەما بۆیە منیش ئامادە نیم لە نیوکاسڵدا بەردەوام بم و ئۆفەرانی پێشکەشتان ئەکرێ ئەبێ لێی بکۆڵنەوە قبوڵی کەن یاریزان بۆی هەیە ئەم داوای لە یانەکەی بکە بەڵام یانەکەش ئەبێ بۆ گرێبەستە ڕازی بێت کە پێشکەشی ئێستا تۆنالی داوای ڕۆشتنی کرد لە نیوکاسڵ ئێ ئەو گرێبەستەی کە تۆتنهام ناردی بۆ نیوکاسڵ قبوڵی کرد بە هەمان شێوەی گۆردۆن ئێستا گیومارشیش عینن حاڵەتە یانەی ئەرسیناڵ زۆر بە جدی لە سەرخەتە تاوی برۆنۆ گیمارایش بۆ ڕیزەکانی بگوازێتەوە وەکو ڕاگەیاندنەکان ئینگلتەراش باسی دەکەن ئیدی هاو دڵنیا بووە لەوەی کە نیوکاسڵ ناتوانێت پارێزگاری لە مانەوەی گیمارایش بکات و دڵنیایە لەوەی گیمارایش یانەکە بەجێ بێڵێ بۆیە ئەمڕۆ بە ناچاری دەست لە کارکێشانەوەی خۆی پێشکەشتووە گرافیکی دواتر تاوان هەر لەسەر ئەم حاڵەتانە ئەمەوێ بچمەوە سەر پرۆژەکەی نیوکاسڵ خۆتان دەزانن لە ماوەی ڕابردوو نیوکاسڵ کاتێک ئەم پرۆژەیە دەستی پێکرد لەو گرێبەستە گەورانەی واژوو کران هەر ئەم یاریزانانە هێنانی ئەلیکساندەر ئیسحاق بوو کە لە ڕیاڵ سۆسیداد وێران وەکو گۆڵکارێکی ناوازە و هەروەها هێنانی برۆنو گیمارایش لە خولی بەڕازیلی هێنانی ئەنتۆنی گۆردۆن لە ئێڤەرتۆن و هێنانی تۆنالی لە یانەی میلان ئەمە جگە لە هێنانی هارڤی بارنێز لە لیستەر سیتی هێنانی دان بێرن هێن یعنی کۆمەتی گێڕانەوەی تریپەر لە ئەتلەتیکۆ مەدریدۆ بۆ ڕیزەکانی نیوکاسڵ لیڤرامینتۆ یانی کۆمەڵێ یاریزانی گەورە و کۆمەڵێ یاریزانی زۆرباش هاتن لە سەرەتای ئەم پڕۆژەیە پەیوەندیان کرد بە ڕیزەکانی نیوکاسڵەوە و نیوکاسڵ لە ماوەی ڕابردووە بەشداری لە چامپیۆنزلیگا کرد و بەشداریکردنێکی کارای بوو بە تایبەتی لە وەرزی ڕابردوو لە چامپیۆنزلیگا کە یەکێک بوو لەو تیپانی کە لە ناو پارک دی فرانسا بەرامبەر بە پاریس سانجێرمان یەکسانبوونی نووسیەوە یەکێک بوو لەو ئەنجامە دەگمەنانی کە پاریس سانجێرمان بەرامبەر هەموو تیپەکان لەو یاریگای خۆی سەرکەوتنی تۆمار کرد. بەڵام ئەمە لە چیەوە بەرهەماتووە؟ ئەمە لەوە بەرهەماتووە کە پڕۆژەی سعودیەکان سەرەتا باشی دەستی پێکرد بەڵام هەر لە وەرزی ڕابردوو کاتێک ئیدی هاو کاتێک ئیلێکساندەر ئیسحاق فرۆشرا ڕاستەوخۆ پارەکە بە زیادەوە بۆ بۆ ئیدی هاو خەرج کرا بۆیە ئیدی هاو لەسەر ئیسحاقیش هەڵوێستی نەبوو چونکە خۆتان زانن وەرزی ڕابردوو کاتێک ئیسحاق ڕۆی یەکسەر ڕاستەوخۆ نیوکاسڵ چوو ڤۆڵت نیک ڤۆڵتمەیدی لە شتوتگارت کڕی و هەروەها یوان ویسای لە برینفۆرد کڕی دوو یاریزانی کڕی بەڵام ئێستا کە تۆنالی ڕۆشتووە کە گۆردۆن ڕۆشتووە و گیمارەش لەسەر ڕۆشتنە نیوکاسڵ تەنها مانزامبی کڕۆ گرافیکی دواتر لەسەری دیهاو تاوان یەک یاریزانی کڕێ و تاوکو ئێستا نیوکاسڵ ئه کڕینی بازومۆنا بە 50 ملیۆن کڕا. ئەمە تاکە گرێبەستی گەورەی نیوکاسڵە کە لە ماوینە ئەنجامیاوە، لە کاتێکا دوو یاریزانی کاریگەر ڕۆشتن و سێیەمی لە ڕێیە، وەرزی ڕابردووش وەکو بۆم باسکردن، لە وەرزی ڕابردووش ئیسحاق ڕۆی، کیڵی چووە یۆڤانتۆس، یانی کۆمەڵە یاریزانی دیکە ڕیزەکانی یانەکەیان جێهێشتووە و تەواو ئیدی هاو بۆی ڕوون بۆتەوانێ کە پڕۆژە و پەیامەکەی نیوکاسڵ کە سەرەتا دەستیان پێکردو ئێستا وەکو پێویست نەماوە، بۆیە بە ناچاری دەست لەکارکێشانەوەی خۆی پێشکەش کردووە و چی دیکە چاوەڕێ مەبن لە وەرزی داهاتوو نیوکاسڵ ئەو تیپە بێت کە سەرئێشە بۆ تیپی بەشداریکەر لە پاڵاوێنتە ئەوروپیەکان وەربگرێ، خۆ ڕاستە هەنێ کات ڕایان ئیدیا وەرزی ڕابردووش بە بێ بوونی ئینزاکیش توانیوێتی ئاستێکی بەرز پێشکەش بکا و تەنانەت نیوکاسڵ ڕاستە بە ئەنجامێکی قورس بەرامبەر بە بەرشلۆنە دۆڕا بەڵام دوو یاری یعنی سێ game ی سەرنجڕاکێشی بەرامبەر بە بەرشلۆنە پێشکەش کرد جگە لە game ی دووەمی یاریەکان بەرامبەر بەرشلۆنە کە خراپ بەسەریا شکایەوانە بۆیە تۆتنام دەگەڕێتەوە مانچستەر گەڕاوەتەوانێ بەڵام لەم لاوە نیوکاسڵمان بەرەو داڕمانە ڕوا ئەو نیوکاسڵەی چەند وەرزی ڕابردوو ڕەنگە نەبینین و دەشبینن لە ئەستۆن ڤێلاژەوە بە هەمان شێوە ڕۆجەرس ڕیزەکانی یانەکەی جێهێشتووە. ئەوەی کە دەبینرێت هەفتەی داهاتوو ئیش لەسەر تیپە گەورەکانی ئینگلتەرا دەکەین کە ڕەنگە ئیشی زۆر زۆر باشیان کرێ بە تایبەتی ئێستا تیپەکەی چابی ئەڵۆنسۆ زۆر بە باشی جوڵەی کردووە. ئەمە بابەتی ئیدی هاو نیوکاسڵ. بابەتێکی دیکەمەیە پەیوەندی بەوەیە کە زۆر کات دەپرسن ڕیاڵ مەدرید و بەرشۆنە چۆن قەرزی ملیارێک یۆرۆیان ناوەتەوە؟ چۆن لە چەند ساڵی ڕابردوو سەرڕای کۆرۆنا سەرڕای ئەو هەموو قەیرانی بەسەر تۆپێ و یانەکانە هاتووە لەم لاوە سانتیاگۆ بەرنابیۆ نۆژەن دەکرێتەوانێ و پارەیەکی خەیاڵی بۆ سەرفەکرێ و لەم لاوە کامنو نۆژەن دەکرێتەوانێ و ناوی سپۆتیڤای کامنوی لێدەنرێ و لەم لاوە تیپەکە گرێبەستەکا و لەم لاوە قەرزی ملیارێ یۆرۆی راوەتاونە چونکە هەردووکیان سەرو ملیارێ قەرزار بوون هەم بەرشەلۆنە ملیارێ قەرزار بوو هەم ڕیاڵ مەدید ملیارێ قەرزار بوو لەبەروی سپۆنسەریکردن بۆم دوو تیپە لە هەموو تیپەکانی دیکە جیاواز یعنی من بەسیترین شتەکانی سپۆنسەریتان پێڵم بەشکە تێبگەی لەوەی کە ئەو داهاتی دەست ڕیاڵ مەدید و بەرشەلۆنە دەکەوێت خەیاڵیە خەیاڵی یعنی فرۆشتنی بابەتەکانیان فرۆشتنی سپۆنسەریەکانیان شتێکی خەیاڵ با بچینە سەر بابەتەکەەوە تەبعەن وەکو پێم وتن بابەتەکە خۆی پەیوەندی بەوە هەیە کە هەردوو جەمسەرە گەورەکەی ئیسپانیا ڕیاڵ مەدرید و بەرشۆنە بەرزترین داهات و ڕیکلامی سپۆنسەرایەتی درێسەکان لە خولی لالیگا بۆ وەرزی داهاتوو بەدەستێنن ئەمە لە لالیگاش بە شێوازێک لە ڕووی بەهای بازرگانی شەوانێ پێشەنگی سەرجەم خولەکانی دیکەش دەگرن. کە ئەمە شتێکی تایبەتە بێ و بەپێی ئەو داتایانەی لەلایەن تۆڕی دەزنەوە بڵاو کراوەتانێ دابەشبوونی داهاتی سپۆنسەری سەر درێسی هەردوو گەورەکە بەم شێوازەی لای خوارەوەیە سیرکەن درێسەکانی بەرشەلۆنە کۆمپانیای نایکی ئەمریکی تو دەسەبەریەکە بۆ هەر ساڵێک 127 ملیۆن یۆرۆ دەدا بە بەرشەلۆنە 127 ملیۆن یۆرۆی ساڵانە. خەیاڵییە ئەو پارەیە. یانەیەکی وەکو میلان بیدایەت کە فرۆشرا بە 780 ملیۆن فرۆشرا بە حەو نازناوی چامپیۆنز لیگەوە بە 18 نازناوی خولی ئیتالیەوە. ئەم بۆ یەک ساڵ کە ساڵانی ڕابردوو بۆ نمونە ئەهاتن کۆمپانیاکان بە 150 ملیۆن عەقدی پێنج ساڵیان لەگەڵ تیپێکا کرد بەس بۆ ڕیاڵ مەدرید و بەرشۆنە جیاوازە بەس کۆمپانیای نایک بەرامبەر فرۆش بەرامبەر درێسەکانی بەرشۆنە کە ئەم سەحە کۆمپانیای نایک بۆیان دروستەکە 127 ملیۆن دەدات بە بەرشۆنە. ئەی بۆ ڕیاڵ مەدرید کۆمپانیای ئەدیداسی ئەڵمانی چەند دەدات؟ کۆمپانیای ئەدیداس بەرامبەر بە دروستکردنی درێسەکانی ڕیاڵ مەدرید تەبعەن خۆیان لە فرۆشتنەوە دەستیان دەکەوت چونکە فرۆشتنی ئەم درێسانە دواتر پارێکی دیتکەی لێ دەدرێتەوە بە بەرشۆنە و ڕیاڵ مەدرید بەرام فرۆشەری ئەسڵی کۆمپانیای نایک خۆیەتی، فرۆشەری ئەسڵی درێسی ڕیاڵ مەدریدیش کۆمپانیای ئەدیداس خۆیەتی، ئەویش لەو ڕێیەوە پارەکەی بەرهەمێنێ. بۆ یەک ساڵ 120 ملیۆن دەدات بە ڕیاڵ مەدرید لە بەرامبەر ئەوەی کە درێسەکانی بۆ دروست دەکا و سپۆنسەری سەرەکی درێسەکانێتی. لە بەرشەلۆنە ئەو دەیبینن کە سپۆتیڤای کامنو ئەمە تەبعەن درێسەکە و یاریگاکەشە. 65 ملیۆن یۆرۆی ساڵانە دەدەن بە یانەی بەرشەلۆنە بۆ هەموو ساڵێک سپۆتیڤای کە ئێستا سپۆنسەرێکی فەرمیە لە بەرشەلۆنە هەم لۆگۆی لەسەر درێسەکە هەیە هەم یاریگاکەش یاریگاکەی بەرشۆنش لای هەمووتان ئاشکرایە ناونراوە سپۆتیڤای کامنو لە ئێستادا ناوی نوێی 65 ملیۆنی ساڵانە دەدات بە بەرشۆنە لە بەرامبەرا کۆمپانیای فڕۆکەوانی ئیماراتی کە سپۆنسەری سەر درێسەکەی ڕیاڵ مەدریدا و ناوی لەسەر درێسەکەی ڕیاڵ مەدرید دەنووسرێ هەموو ساڵێک 70 ملیۆن یۆرۆ دەدات بە ڕیاڵ مەدرید 70 ملیۆن یۆرۆ دەدات بە ڕیاڵ مەدرید تەبعەن جیاوازیەکە لە چیایە جیاوازیەکە لەسەر ئەو ڕیکلامەیە کە لەسەر قۆڵی درێسەکانی هەردوو تیپەکە هەیە کۆمپانیای میدیا لەسەر قۆڵی درێسەکەی بەرشۆنە کە ئەو میدیایە نووسراوە بە 12 ملیۆن یۆرۆی ساڵانە لەگەڵ بەرشۆنەیان ڕێکەوتووە بە پێچەوانەوە کۆمپانیای HP کە مارکەیە خۆتان چاک دەزانن ساڵانە ه ملیۆن دەدات بەیانی ڕیاڵ مەدرید 70 ملیۆن یۆرۆ. جیاوازییە گەورەکەی ریاڵ مەدرید و بەرشلۆنە لەسەر ئەم قۆڵی درێسەیانە. چونکە خۆتان زان ئەم HP یە یەکێک لەو خاڵانەی کە ریاڵ مەدرید شانازی بەم لای قۆڵەیەکە بە تایبەتی بردنەوەی نازناوەکانی چامپیۆنزیگێتی کە گەورەترین ژمارەی چامپیۆنزیگی لەسەر قۆڵەکانی لە کاتی چامپیۆنزیگا لە تامان لە خولی ئیسپانیا قۆڵەکانی هینی چامپیۆنزیگ نانووسێ بەڵام کاتێ بەشداری چامپیۆنزیگەکە ئەم HP ڕیکلامی لەسەر. قۆڵەکان و لە هەر لە قۆحاستی قۆڵەکانە لە قۆڵەکەی لە بەری دیکە چێ نووسێ چامپیۆنزلیگەکانی ڕیاڵ مەدرید دەنووسرێ پانزە چامپیۆنزلیگ دەنووسرێ یعنی ئەمە ڕقەمێکی تایبەتە بۆیە ئەم بەهای ئەم ڕیکلامی سەر قۆڵەکەی ڕیاڵ مەدرید بەهایەکی زۆر زۆر زیاد یعنی سری و بەراوردکاریەکە 12 ملیۆن یۆرۆی ساڵانە لە کوێ 70 ملیۆن یۆرۆی ساڵانە لە کوێ طبعا هەر بۆ پێداچوونەوە تانگرێبەستی نایکی و بەرشەلۆنە دەگەڕێتەوە بە ساڵی 98 و لە ساڵی 2024 ڕێکەوتنێکی نوێ و مێژووی واژوو کرا کە ئەویش درێژکردنەوەی گرێبەستە هاوبەشەکەیان بوو تا ساڵی 2038. تەبعەن لاپۆرتا بەشێکی بەمە بەرشەلۆنەی لە قەیران ڕزگار کرد و ئەم گرێبەستە ساڵانەی نزیکەی 127 ملیۆن دۆلار بۆ بەرشلۆنە ملیۆن یۆرۆ بۆ بەرشلۆنە دابین دەکات کە ئەمەش ڕۆڵێکی باڵای هەبوو لەوەی بەرشۆنە لە وەرزی ئەم لەم گواستنەوەی یاخود لەم هاوینەدا بگەڕێتەوە یاسای یەک بە یەک وهەروەها سپۆنسەری سپۆتیڤای کامپ نو لە ساڵی 2022 ژەویش ساڵانە بە 65 ملیۆن واژوو کراوە کە ئەمانە هەمووی بابەتی سەرنجڕاکێشن بۆ بەرشەلۆنە و ڕیاڵ مەدید و ئەمەش وای کردووە کە ڕیاڵ مەدید و بەرشۆنە جیاواز لە تیپەکانی دیکە دەرکەون لە ڕووی داهات و لە هەموو بابەتەکانە سەرکەوتنی بەرچاو بێنن. بابەتێکی دیکەمان هەیە تاوان ئەم بابەتی سپۆنسەریکردنەکانی ریال مەدید و بەرشەلۆنە بوو کە قسەمان لەسەر کرد لەوەی کەم داهاتی دەستیانەکەی بابەتێکی دیکەمێ لەسەر ئەو یاریزانانەی کە گرێبەستیان تەواو بۆ تاوەکو ئێستا یانەیەکیان نەدۆزیەتەوە بۆ یاریکردن تاوان کۆمەڵە یاریزانمان هەیە لە تۆپی پێ لە ئێستادا بەیانن ڕاستە گفتوگۆ هەیە لەسەریان بەڵام تاوەکو ئێستا جانێکیان نەدۆزیەتەوە بەڵام پێشتری شتێکم پێوتن کۆمەڵە گرێبەستی یاریزان هەیە کە بە بەلاش واژوەکە ئەڵێم یاریزانە بەلاشە بەڵام موچەیەکی بەرزی ساڵانە داواکە ئێستا ئەم یاریزانە کە تاوەکو ئێستا گرێبەستیان لەگەڵ تیپی دیکەیان نەکردووە گەرچی یانەکەشیان گرێبەستیان بۆ نوێ نەکردنەوە بەڵام بابەتەکە لە چێ گرێبەست لەگەڵ هەریانەیە کاکوێنە بێ موچەکەیان بەرز بێ و موچەکەشیان تاوەکو ئێستا ڕەزامەندی لەسەر نیشان نەدراوە چونکە پێم وتون جیاوازیە لەوەی کە بۆ نمونە ئەگەر تۆ یاریزانێک یانەیەک بێت پارە بات بەیانێک لە بەرام هێنانی توی ئەو کاتە تۆش ناچاری بە موچێکی کەمتر ڕازی بی تۆزە لە خۆتە بوری بۆ لەبری ئەم یانەیە قوربانی یاوە بە تۆ پاری یاوەیانەکە بەس ئێستا ئەم یاریزانانە هیچ پارەیە سەرف ناکرێت لە بەرامبەر هێنانیانە تەنها موچەی ساڵانەکەی بۆیە ئەمان سەقفی دایم یاریزانی ئازاد سەقفی موچەی بەرزترە لەوانی تر یاریزانەکانمان کێ و کێن؟ دۆسان ڤلاهۆڤیچ پاش کۆتاییهاتنی گرێبەستەکەی و نرخەکەی لە بازاڕە بە 35 ملیۆن یۆرۆ دەخەمڵێنێت تاوەکو ئێستا بێیانەیە کە ڤلاهۆڤیچ لە ماوەی رابردوو لەلایەن ئارسیناڵەوە چاودێری کراوە لەلایەن چێڵسیەوە گرنگی پێدراوە لەلایەن ئەتلەتیکۆوە گرنگی پێدراوە و لەلایەن بەرشەلۆنەشەوە باس کراوە لەوەی گرنگی پێدراوە ئێستا یاریزانێکی ئازادە ڤلاهۆڤیچ و هەر تیپێک بیەوێت گرێبەستی لەگەڵا بکات پێویستی بەوە نییە پارە با بەیانێک بۆی ڕێکەوتنەکەی لەگەڵدا هەڵوەشێتەوە بەڵکو تەنها دەبێت خۆی و بریکارەکەی ڕازی بکات و بە موچەیەکی ساڵانە قایلی بکات و لە بەرامبەر ئەوەی کە 35 ملیۆنەکەش نادات بە موچەیە لەگەڵیان ڕێدەکەوێت دەتوانێت ڤلاهۆڤیچ بەدەست بێنێت. محەمەد سەڵاحمان هەیە پاش کۆتایهاتنی گرێبەستەکەی لەگەڵ لیڤەرپوڵ کە ئێستا ئەم لەگەڵ یانەی بشکتاشە لە گفتوگۆدایە 22 ملیۆن یۆرۆ نرخی بازارێتی بەپێی سایت بەپێی ترانسفێر مارکێت بەڵام سەڵاح ئێستا یاریزانێکی ئازادە، توانێ بە ئازادی لەگەڵ هەر یانەیەکا گفتوگۆ بکا، ئەویش لەگەڵ بێشکتاشا گفتوگۆکانی بەرەوپێشچوونی بەرچاوی بەخۆوە بینیوە، بەڵام سەڵاح داوای مووچەیەکی ساڵانەی زۆر دەکات و ئامادەش نییە ئەگەر ئەو مووچە ساڵانەی بۆ دابین نەکرێت پەیوەندی بەو تیپەوە بکا. تەبعەن جادۆن سانچۆ داماوە وێران بووە، ڕۆژێ لە ئەستۆن ڤێلایە، ڕۆژێ گەڕێتەوە مانچستەر، ڕۆژێ گەڕێتەوە دۆرتمۆند، ڕۆژێ چێتە چێڵسی. مانچستەریش بە شێوەیەکی فەرمی گرێبەستەکەی هەڵوەشانۆتەوە، گەرچی بە گرێبەستێکی خەیاڵی لە دۆرتمۆندەوە هێنایەوە ڕیزەکانی خۆی، بەڵام نەیتوانی سوودی لێوەربگرێ، بۆیە ئێستا سانچۆ بە یانە ماوەتەوانێ و چاوەڕێ دەکرێت لە چەند ڕۆژی داهاتوو لە مێرکاتۆیا ئەو یانەی کە پێویستی پێ بێت گرێبەستی لەگەڵ بکات. یەکێک لە یاریزانە سەرنجڕاکێشەکانی ناوەند جولیان براند کە خۆتان زان دۆرتمۆند کاتێک لە لیڤەرکوزنەوە یاریزانی هێنا بە هیوایەکی داهاتوویەکی گەورە هات بەڵام پێکان بەرۆکی جولیان براندی گرت و وەرزی ڕابردووشدا سیوەکو پێویست نەبوو بە تایبەتی کە کۆڤاچ کەمتر پشتی بە براند دەبەست ئێستا لە بازاڕە وەکو یاریزانێکی ئازاد ماوەتەوە تاوەکو ئێستا هیچ یاریزانێک گرێبەستی لەگەڵدا واژۆ نەکردووە. فرانکیسی ئەوە سێرەی کە ناوەندی میلانی کۆنترۆڵ کردەوە بەڵام بە چوونی بەرشەلۆنە داهاتووی وەرزشی خۆی لەناو برد و ئەو ڕێز و تەقدیرەی میلانی لەناو برد کاپتنی میلانی لەناو برد و دواتر چووە یانەی ئەهلی سعودی. ئێستا لەگەڵ ئەهلی سعودیشا گرێبەستەکەی بە کۆتا هاتوو. بۆیە بێیان نەماوەتەوە فرانکیسی و نازانین چی لێ بەسەر دێت. یەکی تر لەو یاریزانە فابینۆیە کە ڕاست سەر ڕاوی گەڕاوەتەوە بۆ ڕانانەکانی ئیتیحاد بەڵام فابینۆش گرێبەستەکە لەگەڵ یانەی ئیتیحاددا کۆتایی هاتوو و تاوەکو ئێستاش گرێبەستی نێوانیان نوێ نەکردۆتەوە. گرافیکی دواتر بۆ یاریزانەکان یاریزانەکانی دیکە گەر هاوڕێیان لیۆن گۆرتسیگا کە مۆندیالیش برابوو بەڵام وەرزی رابردووش لە جوای یاریکردان نەماوە ئێستا لە بایرن وازی لێنرا و ئەویش تاوەکو ئێستا یاریزانێکی ئازادە کە گۆرتسیگاش پێشتر لە شاڵگەوە پەیوەندی بە ریزەکانی بایرن میونخەوە کرد بیسۆما کە لە برایتنەوە پەیوەندی بە تۆتنامەوە کردووە، پاش ئەوەی تۆتنام گرێبەستی فێرناندێز و تۆنالی واژوو کرد، بە شێوەیەکی فەرمی بڕیاری داوە دەستبەرداری بیسوما بێ و بیسوما تاوەکو ئێستا بێیانەیە. لۆرینزۆ پێلیگرینی کاپتنی پێشووی یانەی ڕۆما، ئەویش بە هەمان شێوە گاسپرینی بڕیاری داوە لە وەرزی نوێ و لە پلانەکانیدا جێگەی نابێتەوانێ، بۆیە پێلیگرینی ئێستە بەیانە ماوەتەوە نرخیشی لە بازاڕا بە 8 ملیۆن یۆرۆ دەدرێت. دواهەمین گرافیک لەسەر دیارترین ئەو یاریزانانەی کە گرێبەستەکانیان بە کۆتا دێت. دوای پیلگرینی بابزانین کێمانوە زنچینکۆمانەیە وەرزی رابردوو بە خواستن لە نۆتینگام فۆرێست یاریە کرد بەڵام گەڕایە بۆ ریزەکانی ئەرسناڵ و ئارسناڵیش بڕیاری داوە پشتی پێ نابەستێت بۆیە زنچینکۆ ئێستا یاریزانێکی ئازادە لە بازارە مارسیلۆ برۆزۆڤیچی یاریزانی نەسڕمانەیە گەرچی لە وەرزی رابردووش تا کۆتا ساتەکان لە پێکهاتەی سەرەکی نەسڕ یاری کردووە بەڵام پێدەچێت لەگەڵ ئانجی پۆستیکۆگلۆ و بەپێی ئەو نوێکارانەی کە نەسڕ بەنیازە لە نوێکردنەوەی هێڵی ناوەندا بیکا برۆزۆڤیچیش گرێبەستەکەی لەگەڵ نەسڕ کۆتایهات و تاکو ئێستا گرێبەستی نوێ نەکراوەتەوانێ و پێدەچێت بگەڕێتەوە بۆ ئەوروپا بۆ یاریکردن بەڵام نازانم پەیوەندی بە چ یانەیەوە بکات دانی سیبایۆس ریال مەدرید و مۆرینۆ بڕیاریانداوە ئیتر لەگەڵیانا بەردەوام نابێت، بۆیە سیباوسیش تاوەکو ئێستا پەیوەندی بە هیچ یانەیەکەوە نەکردووە. یاریزانەکانی دیکەش ئاداما تراورییە کە نرخی بە 6 ملیۆن یۆرۆ دەخەمڵێنرێت کە نیوەی وەرزی رابردوو لە ریزەکانی وێستهام یونایتد یاری کرد، بەڵام ئێستا ئاداما تراوریش بیانێ. بە خێرایی دەچمە لای بابەتەکانی ترم. راهێنەری کۆریای باشوور لێپێچینەوەی لەگەڵا کراوە لە پەرلەمانی کۆریا. ئەچمە سەر ئەو بابەتە. تەبعەن ئەمەی دەیبینین هیۆنگ مین بۆیە کە خۆتان ئەزانن ئەم ڕاهێنەرە خزمەتێکی گەورەی بە هەڵبژاردەی کۆریای باشوور کردووە و ڕاهێنەری هەڵبژاردەی کۆریای باشوور بوو لە مۆندیالی 2026 ئەگەرچی یاری یەکەمیان بە سەرکەوتن بەرامبەر بە چیک دەست پێکرد بەڵام یاری دووەم بەرامبەر بە مەکسیک بە ئاستێکی بەرزوانێ بەڵام ڕوبەڕووی شکست هاتن و بەڵام یاری سێمیان بەرامبەر بە ئەفریقای باشوور زۆر بە خراپی دەرکەوتن و شکستێکی چاوەڕواننەکراویان لێ بەسەرهات، بۆیە کۆریا لە قۆناغی یەکەم ماڵاوای لە یاریەکانی مۆندیال کرد و پلەی سێیەمی گروپەکەی هێنا و ڕاستەوخۆ پاش کۆتایهاتنی پاڵاوانتەکەش ڕاستەوخۆ هۆنگ میۆنگ بۆ دەستی لەکار کێشا بەڵام چونکە ئەم وڵاتە یاسای تایە چونکە ئەم وڵاتە دڵسۆزی تایە بۆ تۆپی پێ دڵسۆزی تایە بۆ هەر شتێک بابەتەکە هەروا ئاسان دەستبەرداری نەبوون، چونکە گومان دەکرا لەوەی کە بەرامبەر بە ئەفریقای باشوور کارێکی ناقس کرابێ و کارێک کرابێ لەوەی کە کۆریای باشوور ئەم بەرپرسیار بێ لەوەی کۆریای باشوور ڕووبەڕووی ببێتەوە بۆیە ناچار ئامادە بوو و ئەمڕۆ لەبەردەم لیژنەی وەرزشی پەرلەماندا ئامادە بوو تا ئەوەی لێکۆڵینەوەی لەگەڵدا بکرێ وەکوی چۆن لای خۆمان ئێستا پەرلەمان ئامادەیە لێکۆڵینەوە بکا بۆ بەرزبوونەوەی نرخی بەنزین لێکۆڵینەوە بکا بۆ ئیتر بەرزی ڕێژەی کارەبا لێکتر لێکۆڵینەوە بکا بۆ کێشەکانی ئەم خەڵکە کە هەر ڕۆژە وەزیرێک ئەچێتە پەرلەمان و هەر ڕۆژە و کەسێک لێپرسینەوەی لێکرێ ئاوەکو پەرلەمانی لای خۆمان وایە ئاوا ئەوانیش مشتاقن و خەریکن و دڵسۆزی ئیشەکەیان گرافیکی دواتر بابزانین چی تریان لە خۆمان نەچێ کۆریای باشوور تەبعەن ئەم پیاوە هەموومانی ڕەت کردوانێ بەڵام بە مەردانە چووە ناو پەرلەمانەکە و لەوێ ڕەتی کردوانێ نەک دانیشێت لە میدیایەکی خۆی و لە شوێنێکی خۆی لە شوێنی ترەوانێ دانیشێمانە ڕەت کاتەوانێ بێ بە سووری بەلەشکر نا ئەو هات بە ئاشکرا لەبەردەم هەموویانە لەبەردەم ئەندامانی وڵاتەکەیە هاو هەمووم تۆمەتانی ڕەت کردوانێ و ئامادە بوو ڕوونکردنەوە با لەسەر بەڕێوەبردنی کۆریا لە یاریەکانی مۆندیالە و باسی لەوەش کرد ئەرکەکەی بەبێ مەرج پێدراوە و مووچەکەشی 2.6 ملیۆن دۆلار بووە، بە مووچەیەکی کەمیش قایل بووە. و لە پاشاندا زۆر بە ڕاشکاوی پاش بابەت با پاش بابەتەکە زۆر بە ڕاشکاوی و سەرباریەوەی ئەو دۆخە نامۆرانی ئەم شکستیە ناوە لە مۆندیالە لە پۆستەکەی دوور کەوتۆتەوە ئێ داوای لێبوردنیشی کردووە بەڵام ئەمان هاتوون هەر لێپرسینەوەیان لەگەڵدا کردووە یعنی هەموو ئەم شتانەی قبوڵ کردووە سەرباقی ئەمەش ناتووە چواری بگرێ لەسەرەوەی کە بانگیان کردو و دوای تووشی چێژ نا هاتووە ئەڵێ چی ئەڵێ من ڕاهێنەر بووم ئەم پێگەیەش لە لە کۆتاییدا لە ڕێگەی ئەنجامەکانەوە بڕیاری لەسەر دەدرێت واتە مادام ئەنجامەکانم باش نەبووە من بەرپرسیارم لەوەی کە گەر لە پۆستەکەم دوور بخرێمەوە شتێکی ئاسایی بێلە بۆ ئەوەی ئاستی ئەمە لەم مۆندیالەدا لە ئاستی پێویستدا نەبووم بەرپرسیارێتی تەواوی هەموو شتێک هەموو شکستەکە لە ئەستۆ دەگرم و ئەوە تا هاتووم ڕوونکردنەوەشم ماوە بە پەرلەمانی وڵاتەکەم و ڕوونکردنەوە ماوە بە هاوڵاتیانی وڵاتەکەم و داوای لێبوردنیشەکەم لەسەر ئەنجامی بەدەستمان هێنا و ئەونجە دەستم لە کار کێشایەوە. ئیتر خۆتان ئەم بەراوردکاری لی تێبگەن هیچی تری نایە. پاڵەوانێتی ومبڵدۆن با پاڵانجی باس باسێکی جیاوازیشمان لە تۆپی پێ هەبێ دەچمە سەر پاڵاوانتی ومبڵدۆن ئەمساڵ جیاواز بوو یانێک سینەری ئیتالی بۆ دووەم ساڵی لەسەر یەک پارێزگاری لە نازناوەکەی کرد کە وەرزی رابردوو لە کارلۆس ئەلکارازی بردەوە لە یاری کۆتایی بە سێ کۆمەڵە بەرامبەر بە کۆمەڵەیەک لە وەرزی رابردووش یەکەم کۆمەڵەی دۆڕان بەڵام دواتر سێ کۆمەڵی دواتر ئەم وەرزەش ڕووبەڕووی ئەلیکساندەر زڤریڤی ئەڵمانی بۆ کۆمەڵی یەکەمی دۆڕان بەڵام سێ کۆمەڵی دواتری بردوانێ کۆمەڵێک ژمارەی پیاوانەی لە ویمبڵدۆنی ئەمساڵدا تۆمار کراوە. 550,151 کەس ئامادە بوون هاندەر ئامادە بووە لە نێو یاریگاکاندا لە ماوەی دوو هەفتەدا. ڕێژەیەکی زۆر زۆر بەرزە بەراورد بە پاڵەوانتیەکانی ڕابردووی ومبڵدۆن. ڕێژەکە زۆر زۆر بەرز بووە. لەسەر ئاستی بینین، view، بە درێژایی پاڵەوانتیەکە تەبعەن 5 ملیار بینەری TV هەبووە لەگەڵ پلاتفۆرمەکان. یانی 5 ملیار کەس ئاگای لە یاریەکانی وێمبڵدۆن بووە 5 ملیار 5 ملیار view ینی ناگات هەرگەز ڕەنگە view ەکان بۆ بۆ یارەکان بگۆڕێ بەڵام ژمارەیەکی زۆر زۆر بەرزە و لە ڕووی پڕبینەرترین ئەوانێ بەپێ ڕێکخراوی تێنس کە ڕاگەندراوەکەی بڵاو کردوێتەوە ئەڵێ دووەم پڕبینەرترین پاڵەوانێتیە لە مێژوودا پێشتر هیچ پاڵانتێک یانیانەمە دووەم پاڵە دووەم پڕبینەرترین پاڵانتێ لە مێژووە و هەروەها هەر پێگەی ومبڵدن لە پلتفۆرمەکانە زیادی کردووە followers ەکانی زیاد کردووە ئەڵێ بەرزبوونەوەی لە 111 ژمارەی followers ەکان بە بەراورد بە ساڵی ڕابردوو تەنها لە پارەوە بۆ ئەمساڵ 111 followers ەکان بەرز بووەتەوە بابەتێکی سەرنجڕاکێش کە لەم ویمبڵدۆنەیە هەبوو ئەویش چی بوو لە دوای ساڵی 2009 یەکەم پاڵاوانتی بوو کە لە هیچ یاریێکیانە باران نەباری چونکە پاڵاوانتی ومبڵدۆن ئەگەرچی لە هاویندا بەڕێوەچێ بەڵام بارانبارین ڕووی لی ڕوو ئەیا وا دەکات لەوەی کە یارەکان دوا بکرێت و جگە لەوەش لە بۆی بە ڕۆژە ئەنجامەدرێ و کەشوهەوایەکی زۆر زۆر گەرمیە کە لەوێ بەڕێوەچێت لەبەروی هەتاوەکە دێتە سەریان لەم ساڵدا 117995 کڵاویش فرۆشراوە دەچمە سەر بابەتی کۆتایی مەرکاتۆ کۆتا خولەک زۆر بە خێرایش باس لە مەرکاتۆ دەکەم هاوڕانم چنە سەر مەرکاتۆ با بابەتەکانمان کۆتایی پێ بێ نازانم کاگونەر ئەم ڕۆڵی مەژغوڵە ئاگای لە شتەکان نییە هەموو گرافیەکانمان تەخیرە بن چێڵسی گواستنەوەی لاکرۆکسی فەڕەنسی بە 52 میلیۆن پاوەند لە کریستاڵ پاڵاسەوە بۆ ڕیزەکانی ئاشکرا کرد. پیدرۆ پۆرۆ دڵخۆشی خۆی لە ڕیزەکانی تۆتنام دووپات کردەوە و متمانەی تەواوی بە دیزێربی هەیە لەوەی کە لە پرۆژەی نوێی تۆتناما بتوانن ئەنجامێکی باش بێن چونکە پۆرۆ پاڵەوانی مۆندیالە و پۆرۆ چاوێکی زۆری لەسەر بەڵام ئەو بڕیاری بەردەوامبوونی لە تۆتنام داوە. فۆڵهام بە 40 ملیۆن یۆرۆی کاش لە گواستنەوەی گۆنزالۆ گارسیای هێرشبەری ڕیاڵ مەدریدەوە نزیکە بە شێوەیەکی گشتی. ستۆنس گەیشتۆتە شاری میلانۆ پشکنینی پزیشکی بۆ پەیوەندیکردن بە ڕیزەکانی ئینتەر ئەنجام دەدات و لە هەمان کادا ئینتەر میلان دەیەوێت گرێبەستی ئیسپۆزیتۆی هێرشبەری لاوی ئیتالی تیپەکەی نوێ بکاتەوە ئەمە تەواوی بابەتەکانی ئەمڕۆم بوو شاڵا ڕۆژی یەکشەمە لە باسکردنی یانەکانی پریمەرلیگ و باسێکی تایبەتی یانەکان دەگەڕێمەوە لاتان تا ڕۆژی یەکشەم بەخواتان ئەسپێرم خواتان لەگەڵ.